پاستانەکەم لە کاتێکدا هەز لایەنە سیاسەکان لە یەکتری نزیک دەبنەوە بەڵام جوێمان لە هەندێک لێدوان دەبێت کە بۆنی دووبەرەچی و ئاژاوە جێری لێدێت مەبەست لەم جۆرە لێدوانانە چییە پێشەکەی خۆشحاڵم جارێکی تر بێمە کوردستان بەخێر بێت من بەڕێی من ڕۆژێ پاش ئەوەی کە کاک مەسوور بارزانی چووە سلێمانی و لەگەڵ نوێنەرانی یەکێتی لەوێ کۆ بووەوە خەڵک ئەمەلێکی هەبوو گە قسەکان واکرا کە کۆبوونەوە کە زۆر باش بووە و نەرمی هەبوو ئەمانە بەڵام بۆ ڕۆژی دواتر ئەو شتانە ڕوویدا و قسە و تهدید بە دوو ئیدارەی و شکاندنی حزبێک و سەرۆکی حزبێک و کە ئەمڕۆ بە حەقیقەت مەرجعی ئەم میلەتەشە لەبەر ئەوە ئەمە خزمەتی کەس ناکە و من دڵنیام لەوەی کەوە خەڵکی کوردستان لەبەر ئەوەی یەکێک پۆستێکی هەوێت یان شتێکی دۆڕانووە و شتی لەدەست چووە ئەوێ فەرزی کاکە ئەو شتانەی بۆ بکرێت ئەگەر بۆی نەکرێ من دوو ئیداری یەکەم خەڵکی کوردستان ئەمە لە هیچ حزبێ قبول ناکە لە هیچ لایەنێکی قبول ناکە و ئەو لایەنەی کە زەرەرمەندی گەورە ئەبێ لەمەدا جگە لەوەی کەوە خەڵکی کوردستان و ملەتەکەمانە بەڵام ئەو حیزبە لە هەمووی زیاتر زەرمەندتر بێت باش هەندێک کەساتی و تەنانەت هەندێک میدیاش باس لە دوو ئیدارەی دەکەن پێتان وایە لەم کاتەدا مەبەست لەم جۆرە دەستەواژەیە چیە لە دوو ئیدارەی من لەو باوەڕەدام دوو ئیدارەی ئەمە تەنها هەڕەشەیە ئەو کەسانی کە ئەم قسەیە ئەکەن خۆشیان زۆر باش ئەزانن کە خەڵکی کوردستان بە هیچ شێوەیە دوو ئیدارەی قبول ناکە دوو ئیدارەی ئەتگەڕێنێتەوە دۆخێک کە تۆ هیچ دەسەڵاتێکت نامێنێ بە تایبەتی لەو کەسانی لەو شوێنانەی کە ئەبنە هۆی ئەوەی دوو ئیدارەی دروست بێ من وابزانم ئەمە زیاتر هەڕەشەیە بۆ ئەوەی ئەو شکستانی تووشیان بووە ئەو زەرەری کە لە کوردستان دراوە لە 16 ئۆکتۆبر و لە دوای ئەوەدا بەم شتانە دایپۆشن و دوو ئیدارەی جارێکی تریش ئێڵێمەوە یعنی بەڕاستی تاوانە بەنسبەتی خەڵکی کوردستانەوە هەر غەڵەتیشە کە باسیشی بکرێ یعنی تۆ هەڕەشە بە دوو ئیدارەیە کە ئەگەرم ئەمەم بۆ نەکەی من جیابمەوە هیچ پارچەیەکی کوردستان ملکی هیچ حزبێک نییە ملکی ئەو میلەتەیە ملکی ئەو خەڵکەیە و لە هیچ کەسیش قبول ناکرێ ئەم دوو ئیدارەیە بکرێ باشە ئەم جۆرە لێدوانانە کاریگەریان لەسەر پەیوەندیەکان نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان دەبێت بەتەکی دەیبێت تۆ ئەگەر تەماشای کەی لە دوێنێەوەیە لە پێرێوە دیسانەوە هێرشی ئیعلامی دەستی پێکردووەتەوە و لەم لا قسە ئەکرێ لەو لا قسە ئەکرێ ئەمە لە خزمەتی کەس دانیە ئەمە تەنها لەبەر ئەوەی پۆستێکت نادرێتێ یا لەبەر ئەوەی لە شوێنێکا شتێکت دەوێت بۆت ناکرێ تهدیدی دوو ئیدارەیەکەی ئەی خوێنی ئەو شەهیدانە چی دێتی ئەی ئەو شوێنانەی کە ئەمڕۆ کەوتۆتە ژێردەستی لە ژێردەستی کوردا نەماوە و لە ژێردەستی هێزی کوردستانە نەماوە و هەموو ڕۆژێ غەدر لە کوردەکرێ و تعریب ئەکرێ و خەڵک دەربەدەر ئەکرێ ئەی ئەمە لەکوێ ئەمە لەبەر وەزیریەکە یا لەبەر داواکاریەکە کە ئەبێ بۆت بکرێت تۆ خۆت بوویدێتە هەوەی ئەوەی کەوە ئەو شتانە لەدەست بچێت باشە دکتۆر هۆکاری ئەم جۆرە لێدوانانە چییە و چێ لە پشت ئەمەوەیە بەتەکید هەم لە ڕووی کەس و هەم لە ڕووی لایەنی کەس من نامەوێت ناوی کەس بەرم چونکە خەڵک خۆیان جوان لە هەموو شتێک بووە بەڵام بە حەقیقەت هۆیەکانی مەسەلەی شەخسی تایە یعنی کەسێک لەوانەیەوە هەستەکە بەرژەوەندی بەشێکی پەیوەندیە بە ناکۆکی و شەڕی ناوخۆ و تەنانەت ئەگەڕێتەوە ساڵانی شەستەکانیش کە ناکۆکی هەبووە ئەمە هەرماوەتەوە بەداخەوە ئەم برینە داپۆشراوە بەڵام بە تەواوەتی لە ناو نەسووە و بەتاکید لایەنی غەیری کوردیش لە دەرەوەی کوردستان چ لە دەرەوەی لە وڵاتی دەرەوە بێ دراوسێ بێ یا لە شوێنی تر بێ ئەم وەزعیان پێخۆشە لەبەر ئەوە زیاتر زەخیرەی ئەدەنێ بۆ ئەوی بەردەوام بێت کە و لە ئاخیریشە بێ بە شتێک بەڵام من دڵنیام لەوەی کەوا خەڵکی کوردستان لە ڕێگەی هەموو دوو ئیدارەیەک ئەوەستێ و خەڵکی کوردستان ئەمڕۆ هەوڵی ئەوە ئەدات
و خمی آویتی کجاری شتر باش لصد لخ نیوی خاکی کردستان امره لجر زبر و غدر و کاری خراب داره رزگاری بکنه ای بوتونی تو لسر کابینه دهاتو چیه؟ کابینه دهاتو ابی کابینه که به حزبه بداخل و هشت مانگه یا خریک ببی به هشت مانگ ام کابینه دروز نبوه و هو یکانیشی به حقیقت یعنی هوی که گرنگ نبوه بو اوی اوند دوا کرد بلا من هی وادارم کوبنوی دوایی که مسعود بارزانی کردی لسلیمانی و لگل حزبکان لگل گوران لگل یکیتی لگل لاینکانی ترا او نفس بمینیتو با اوی حکومتی که به هز دروز به امرو کردستان با وضعی که زور ناسک داتی اپره پیوندی لگل بغدا پیوندی لگل واتانی دورو بر شوانه ناکوشی لسرکان که امرو باس من کرد وضعی شوانه اما هموی اکیویت سر وضعی آبوری اما هموی گرنگا که ایمه حکومتی که به هزمان هبه و پشتیوانی لو حکومت بکریت که مسرور بارزانی ابی بسر سر وکایت کرد باش دیمه سر پیونده کن نیوان حریمی کردستان و بغدا امروشان لیچی کردستان سردانی بغدای کرد چندین کوبنوی انجام ده پیوستا چی بکریت با کتایی هنان بچی شکن نیوان حولی رو بغدا من بر رأی من وکو کرکوشیک شون دابرن را وکان لسروی همویه و آبی بید. آویش جبهه کردنی ماده استاتوتیله بپی دستوری عراق. زور دواکوتو و هر آواج بو بوهای آونا کوچیانه که کرال قل هوی کانی تریش. موضوعی پیوندی کان طبعا خالص نوری کان چاره سرپ کری. موضوعی یاسای نوتو غاز آبی بکریت. و خوشتان ازانن ل 2000 مانگی دوی 2001 رکوتن کرال سر یاسای نوتو غاز و نراج بو انجمنی وزیران بلام ل پرلمانا نهان خوسته و کاری لسر بکن بوی بیبا و اوجا اتوانن اول لوانه پیوستی با گران کاری هبه بلام زور گرنگ یاسای نوتو غاز هبه و اویل دستوریشا کتیایتی مادهی او دو مادهی لسر نوتو غاز دا هرمی کردستانیش مافی اوی هبیه کوا او بیر نوتانی که لدوای 2003 لکردستانا دستی به نوت در هنان هناو لگل شریکار رکوتو همو مافی خلقی کردستانیش باریز رید باش دمسر کساتی یا خود ده صلات دارتی عادل عبدالمهدی عادل عبدالمهدی پیتانوه بردوان بیت سر رای او دجاتی زوری کده کرید اگر تماشای بکیت کاک گوبان. همو حکومت کانی عراق بم هر رشوش تانیاتی پریوا. اما بینی من لزمانی برز نوری مالکی. همیشه لخطری آواه ابو کلایبن. تنانت امضا کوکرای و ک باوری لیور گردن و لدو هزارو دوانزده. حیدر عبادی او خوبیشان دانه نکرکرا که خلق تو ناو پر ملمان و کرسیانش کان و لخلقیان داو امانه اما امی شهر هبوه لبر او امی عادل عبدالمهدیش هرش تیک لو جوره من هی وادارم کوا شانسی بدریتی آخر ماویی که زور کما عادل عبدالمهدی سرک وزیرانه سم هم جایتی بردوام دبیت من بر رأی من بردوام بی و ابیم نختی کاتی بدریتی یعنی کسی دیو بتوانی لحوت هشت مانگا یا نو مانگا بتوانی کشی چند صد چند ده سال چهار سرکه زحمت آبی کاتی بدريتی و من بر رأي من شانسی باشی شیه لبر اوی پیوندی کانی لقل هریمی کردستان باشه لقل لعنه کان باشه یک صفتی عادل عبدالمهدی هی زور گرنگا از مدرس نکات اگر تماشای سرک وزیر کانی پیشوب کی دائما از میان درست کرد لقل هریم لقل ام حزب لقل اولاینه لقل اولاینه بلام عادل عبدالمهدی اوینیا اوش صفتی که گرنگا بر رأیم باش برس عادل عبدالمهدی تگیشنی چی باشی با مافکانی هرمی کردستان هیا بلام بو چی هر کس یک تگیشنی چی باشی ها بیت با مافکانی گلی کردستان لبغدا دجایتی او کس بکرید اما ازانین عراق لچی پیکاتو پیکاوه تی جاوازت هیا تا استا عقلیتی طائفی و عقلیتی شووینی لناو خلق ما و تنانا لناو كرديشا لواني احبيت بلام اما هيا ام عقلية هرما ودوايا و امرو
جروب هنا يعني عادل عبد المهدي فشل بيني و جيغي بقرنوا غوش جيري ليكراوا للاين حيدر عبادية للاين خلشي تروا همو هولي كدن بو اوي سركوتونا بي هرشان اعلان يما معارضين بلان بو روخان النية ايام همو اعلاني بو سيتولا معارضي كشتكات البرلمان لوي رأيه كربدا همو روجيكو ابونا ويما اوبوزيسيونيني ويما اوين بلان عادل بياوكي بأزمونا ومن بالرأي من أتواني برامبر أمغوشارانا بوستي وبرناميكي باشتيا برراني بلام غرينجيشا حكومتكي زو تواوكا أو وزيرانيكا لوينين ولزماني حكومتكاني بيشوش همي بوكالة بوا وزير نبوا هي بتايبتي برغريو ناوخو بلام هرناوي أم أبن باش دكتور دیمسر ناوچه کردستانی که اندروی داره هرمی کردستان و به طیبتیش کرکوچ پیوسته هزو لعنه سیاسی کردی کن چی بکن با چار سرکرنی او دوخی که لناوچه کردستانی که اندروی داره هرمی کردستان هیا من بر رأی من پیش هموشتک ابی حکومتی که به هزی هرمی کردستان دامز بید دروز بید اویش هیوادارم با نیایتی ام مانگا اما جیب جیب کرد ام حکومتا نیونری حزبکانی تیایا هیوادارم همو حزب سرکه کانی تابید که اما بو او کاتلگل بغدادی کو آبیته و یکم شد آبی بکریت اما زور جار خلق کرباسی کرکوک اگه طبعا کرکوک لهموش ونی گرینگ تره به نسبتی کردستان و لبر حجم کی لبر وارداتی لبر زورشتی بلام اما خانقین من هیا اما دوست خورماتو من هیا اما مخور من هیا اما شنگال من هیا سالی نو نوا من هیا اما هموی آبی چاره سر بکری جابوية أبي ركوتنيك ببيت بو يعني جولانوي أو هزاني كأمره بو نمونا لكركوك لكركوك أمره تو هزي عسكريت هي كبيريز ناكا لببيت هزي عسكريت شئي شئي كيه لناو شعلا دو أو هزي ترت هي بو نمونا حجري شعبي إما أزانين إرهاب لكوية تيرور لكوية تيرور لخوارو لغربي كركوكا با أو هزانة بقوازرينة أو شوينانة بو نمونا هزاكاني حجري شعبي با لخوارو لرجاوي بشيروا برو رشاد او ناوانا بباريز ابي ابي بؤري ارهابا لم لا شو دكتور لم لا شو ابي سباب قريتوا او شو نانيك وارهابي لي باش دكتور كاتب كما او برسير شو مزوره دي مسر او برسي كا تايبت بارستان ولا لبنان بو بسار كان مهم لي قدام هو كاد يسجل كنت لبنان تشيبو و چه اوکی سید جولاند و چون گرای تو حرمی کردستان من چون با لبنان روژی هجده من که ایک روژی شما داخلی لبنان بوم ببی اوی هیچ کشه یک هبی سه شما ویستم گرم و لمطار راین گردم دیار بو شتیکان بو ها شتیک لماوی او دو روژه که من لیو بوم شتیک هن راو تا اوی بپلا ارواش بو لسر اوی گوایا من پینج اوتومبیلم للایا ومن مستمسكم هبو على كل لبروي كاتكت كمنات وانا موي بدورو دريجي باشكم باسكم لبروي من ماما ولوي بلام لوي من ازاد بوم لاوتيل بوم سفيري امريكا هات وتسردانم قنصلي امريكا هات وتسردانم و لوي تقديم قضاي لبناني كراوا تماشاي كيسكا يانكر تماشاي بلغا كاني من يانكر ك من هيش اوتومبيل ملانيو باريس جاي كركو خوي علي هيشي لازم يعني اما بنوسراو هيا اما بنوسراو هيا وبويا اندر كوت لاخيره كبريار ينداوا الله لموضوع سياسيه طلبي قرانو وقرتني يشكو قرانوي بولاتك رد اكريتوا وام كيسه جولاند ام كيسه جماعه 16 اكتوبر جولانيا باش شلون قرايتوا بتياره تشيشيه كتنبو نخساشي تشيشيه كتنماوا نخير باش دكتور باست او دکریت که برستان بنیازن بالبجار نیداتو لیستکتان هبیل کرکو که مراستا؟ البته جاری کاتی هلبجار دنیش دیاری نکره و بلام یکی لو هو یعنی که و بیستیشار بو انجومنی پارزگا کانه این سالی ده هاتو بلام یکی لو هو یعنی سه هو یک و من لوی بر لبنانی کانی شمود یکی کان رفرندم بو اویتریان آلای کردستانو سه همیشان ایانوی کیسی دادگاو امانه درجی من دروس کن که اصل و اساسی نیا با اوی من نتوانم بچمه و کرکوک لیست که بجدار بم یا سروکایتی لیست که بکم چون که ازانن
پیگی جماوری ایمه لکرکوک چونه نک لناو کردابه تنها بلکو لناو عرب و ترکمان و کلدو آشوریشا تنانت من پیوندیم هی لگل یعنی لگل اندامانی انجمنی پارزگا لپیکات کانی تر و اوان ازانن ایشی ایمه چون بوا و چی من کردوه لکرکوک و اوی لکرکوک کراوه او سالانه بو که ایمه لیبوین بطایبتی پیش 2014 چون کل دوائی او بجه من نما اینا مثلا کاتب نیازی نیز دروز بکیت؟ ما چی پیویز به با خدمتی خالقی کرکوک من آمادم بیکم و برای من امر دعوکاری هیا یکی کیوکو ایما من اجنبم یکی کی آوهابیت که و حزبیتی نکه بلام برجوندی همو کرکوکی کن بگریت بر با اوی بجدار بله هم جاری برستان استرکسی چی سر بخوید؟ بله دست خوش سپاس با نظم دین کریم کلگل من بود سپاس با ایمش سپاس دارم